ئاری، ئەو کەسانەی کە لە ماڵەوە کوڕ و کچێکیان هەیە کە ئیتر پێیان ناوەتە قۆناغی هەرزەکاریەوە ئەزانن کە کۆمەڵێک گۆڕانکاری بەسەر منداڵەکەیانا لە ئاکارا، لە حەزا، لە هەڵسوکەوتا دێت. ڕاستە. لەوانەیە زۆر جار خودی هەرزەکارەکەش نەزانێ ئەم گۆڕانکاریانە بۆ لەوە ڕووی داوە، هەندێکیان لەوانەیە بە ئاسانی و تەنانەت بە حەزەوە وەربگرێ، هەندێکیشی بەلالایەوە نامۆ بێت، ڕاستە. هەستێکی سروشتیشن خۆشی لە نەبێت. کاتێکدا. بەڵێ بێگومان ئەم بێگومان. پرۆسەیە ئەبێ تێپەڕێنێ. جا بە پێی کوڕ و کچ ئەگۆڕێت ئەم گۆڕانکاریانە. لەم کاتەیا کە ئەم گۆڕانکاریانە لە هەرزەکارەکەیا دروست ئەبێ هەنێک جار دایک و باوک هاوکاریەتی، هەندێک جاریش چونکە نامۆیە ئاکارەکان و گۆڕانکاریەکان لەوانەیە دایک و باوکەکەش بترسێت و ئەوەندەی تر گوشار لەسەر هەرزەکارەکەی دروست بکا. ئێمە لە تەوەری ئەم بەشەمان قساکەین لەسەر ئەم گۆڕانکاریە ئاکاری و هەروەها هەڵسوکەوتیانەی کە لە هەرزەکارا دروست ئەبێت، قساکەین لەسەر ئەمەی کە چۆن هەرزەکارەکە با بڵێین لەگەڵیا ئاشنا بێت، لەگەڵیا ڕابێت تاکو قۆناغەکە تێپەڕێنێ، قسەشەکەین لەسەر دایک و باوکەکان چۆن هاوکاری منداڵەکانیان بن بۆ تێپەڕاندنی ئەم قۆناغە گرنگە لە ژیانیان. جا بۆیە کە لەسەر ئەم بابەتەش بدوێین میواندارەتی بەڕێز فەریق حەمە ساڵحمان کردووە، بەڕێزیان دەروونناس و ڕاهێنەری پەروەردەیین. کاک فەریق سڵاوت لێ بێت زۆر بەخێر بێی بەخێر کاک بێی. فەریق گیان. سڵاو لە زۆر ئێوە بەخێر زۆر بێی. سوپاس سڵاوتان. با هەر سەرەتا بەم گۆڕانکاریانەوە دەست پێ بکەین کە بێگومان بە پێی کوڕ و کچ ئەگۆڕێت، ئەم گۆڕانکاریانە چۆنن؟ چی لە منداڵەکەیا بەڵێ لە هەرزەکارەکەیا لە ڕاستیا ئەگۆڕێ. ئەڵبەتە هەرزەکار یانی ئەگەر ئێمە جوان لێی تێبگەین چییە لە ڕووی دەروونناسییەوە تەمەنێکی دیاریکراو نییە بڵێین لە ساڵی ئەونەوە ئەم قۆناغە دەست پێکا بۆی بینەرانی بەڕێزیش لەوە تێبکەن کە ئێمە هەرزەکار مەبەستمان لە کێ هەرزەکار قۆناغێکی نێوان مناڵی و پێگەیشتنە، ئینسانێکی پێگەیشتووی کامڵ و زۆرێک لە دەروونناسان باس لەوە ئەکەن کە لە سیانزە ساڵییەوە یان یانزە ساڵییەوە دەست پێ ئەکا و هەندێک جار درێژای کێشە تاوەکو 25 ساڵی. بۆیە ئێمە قسەکانمان لەسەر ئەو مناڵانەیە کە لە یانزە ساڵی یان سیانزە ساڵییەوە تاوەکو ئەکاتە 25 ساڵی کە ئەویش دابەش ئەکرێ بۆ سێ قۆناغ کە زۆرێک لە دەروونناسان بە قۆناغی باڵغبوون ناوزەدی ئەکەن کە لێوە دەست پێکا قۆناغی هەرزەکاری. ئەڵبەتە ئەتوانین بڵێین نە مناڵە و نە گەورەیە، قۆناغێکە لە ئەو بەینایە کە ئەم مناڵە ئیحساسەکا مناڵەکەی دوێنێ نییە بەرەو گەورەبوون ئەچێ. قۆناغێکە لەگەڵ خۆیا کە لە ڕووی جەستەیی و لاشەیەوە کۆمەڵێک گۆڕانکاری کە ئەڵبەتە لە قۆناغی باڵغبوونا لە کچانە کۆمەڵێک نیشانە دەردەکەوێت لە لاشەیەوە، لە کوڕانیشا بە هەمان شێوە کۆمەڵێک نیشانە چەشنی ماسولکە و چەشنی باڵا بەرزبوون و ئەوانە دەرئەکەوێ، کۆمەڵێک هۆرمۆناتیش دەسەکەن بە گەشەکردن لە ناو ئەم هەرزەکارە و ئەم مرۆڤە. ئەمانە وا لەواکە کە ئەم هەرزەکارە ڕووبەڕووی کۆمەڵێک فشار بێتەوە، گەشەسەندنی هۆرمۆنەکان و گەشەکردنی باڵا و لاشەی وای لێکا ڕووبەڕووی قەیرانێک بێتەوە، بۆیە زۆرێک لە دەروونناسان ناوی جیاوازیان بۆ ئەم قۆناغە داناوە، هەیانە پێڵێن قۆناغی پەستان، هەیانە پێڵێ قۆناغی قەیران، هەیانە پێڵێ قۆناغی دۆزینەوەی ناسنامە، قۆناغی خود. قۆناغێکی تۆزێ پڕ زەحمەتە. بە تەئکید. ئەڵبەتە ناوی زۆر هەڵەگرێ. لە کوردەواری خۆمانا پێی ئەڵێن هەرزەکار هەڵچەند من تێبینیم لەسەر وشەکە هەیە چونکە خۆی بۆ خۆی کە ئەڵێی هەرزەکار یانی ئیتر ناوی زۆر هەڵئەگرێ خۆی لە ڕواڵیش خۆیا دیارە. دانراوە یانی سە یەکێک لە وشەکان وشەی ڕواڵە. بە تەئکید ڕواڵ دانراوە لە فارسا پێی ئەڵێن نەوجەوان ڕەنگە زۆر جوان بێ ئەمانە بەڵام زۆرێک لە دەروونناسان پێیان وایە قۆناغی دۆزینەوەی ناسنامە زۆر گونجاوە بۆ ئەم قۆناغە ئەگەر ناوی لێ بنێین چونکە ئەکرێ ئەو بەشەکانی تر کە قۆناغی قەیرانە پەستانە هەر شتێک بێت لە جێی ئەمە لە ئەم ژێری ئەم چەترا جێی بکەینەوە ئەڵبەتە لەگەڵ ئەوەی ئەم گۆڕانکاریانە دێ ئەم کەسە تووشی شڵەژانێکی زۆر گەورە ئەبێ یانی باوەڕەکانی بەرامبەر بە کەسێتی خۆی ئەگۆڕێ تا دوێنێ مناڵ بووە دایک و باوکی گرنگیان پێداوە و ڕەنگە لە هەستەکانی خۆی جوان تێنەگەیشتبێ، ئێستە بەرەو گەورەبوون ئەچێ، پرسیاری لا دروسەبێ. لە قۆناغی مناڵییا ڕەنگە کەسێک بۆ ئەوەی وەڵامی دەست بکەوێ مناڵێک زیاتر ڕوو لە گەورەکان ئەکا و پرسیار ئەکا و وەڵامی دەسەکەوێ. لەم قۆناغە پرسیارکەر هەم خۆیەتی، وەڵامدەریش هەر ئەبێ خۆی بێ. یانی بەدوای وەڵامەکانا ئەگەڕێ، چاوی ئەکرێتەوە. بۆچی ئەبێ وابێ کاک فەرەج؟ یانی قۆناغەکە نابێ هەر. پێش ئەم قۆناغە بۆ نمونە هۆشیارییەکە بێ یان بەشێک لەمە بکەوێتە سەر دایک و باوک بۆ تێگەیشتن لەو گۆڕانکاریانەی کە لە سەردەمی ڕواڵیدا ڕووەدات و یانی پێی بوترێت کە ئەمانە ئاساییە بە تەئکید یان دەبێت ئەمە. خۆی کە گەورە بێت و. ئەزموونی بکات ئینجا تێبگا. خۆی ئەو ئەو پرسیارەی جەنابت زۆر زۆر جوانە و لە جێی خۆیەتی. ئێمە ئەو قەیرانەی کە دروست ئەبێ لە ناهۆشیاری خێزانەکانەوەیە بەرامبەر بەم مناڵە کە تێیان نەگەیشت یانی تێیان نەگەیاندووە. ئەڵبەتە زۆرێک لەو خێزانانەی بە خۆشمانەوە کە قۆناغێکە هەر هەموومان تێمان پەڕاندووە ئەوانەی کە ئیستە پێگەیشتووین زۆرێک لە خێزانەکان وەکو مەترسی سەیری ئەم قۆناغە ئەکەن بەشێکیان وەکو عەیبە سەیری ئەکەن یانی ئەو ناهۆشیارەی کە جەنابت ئەفەرمووی وا لێکا کە ئەمە وەکو قەیران سەیری بکرێ ئەگەر وا نەبێ هوشیاریەکە هەبێ ئەو کاتە قۆناغێکی ئاساییە ئەمە نە نەخۆشیە و نە عەیبەیەکە و هەموومان تێمان پەڕاندووە بەڵام ئەگەر ئەو هوشیاریەمان هەبێ لە چۆنیەتی مامەڵەکردن لەگەڵ ئەمە ئەو کاتە زۆر سەرکەوتوو باش ئەتوانین قۆناغەکە تێپەڕێنین بە شێوەیەکی ئاسایی هەر وەکو سەیارەیەک کە ئێمە سەیارەیەکمان هەبێ گەر جوان لەم سەیارە ئێمە تێبگەیەنرین کە ئەچینە خولیەکەوە تێمانەگەیەنن لەو کاتە مەسەلەن بۆ نمونە گێڕەکە ئەگۆڕی لەو کاتە ئیشارەت هەڵەکەی ئەگەر ئەمانە ڕۆڵی خێزان بەرامبەر بەم کەسە هاوکاری پێ پاڵپشتی بێ هاریکاری بێ ئەو کاتە نابێتە قەیرانێکی گەورە و کە زۆرێک لە خێزانەکان ئەم قەیرانانەیان هەیە ئەم مناڵە بۆ خۆی ئەگەر پاڵپشتێکی هەبوو بۆ وەرگرتنی وەڵام لەو پرسیارانەی کە لە مێشکیا دروست ئەبێ ئەو کاتە هەستی کرد کەسێک هەیە پاڵپشتە هەر بۆ خۆمان تۆ ئێستا ئەم بەرنامەیە ئامادە و پێشکەشەکەی ئەگەر هەستێکت لا دروست بێ لەوەی کە کەسێک لە پرۆدیوسەر پاڵپشتن بۆ تۆ ئەو کاتە بە ئارامیەوە ڕەنگە دۆخەکە تێپەڕێنی باشە بەڵام. جا کاک فەریق ببورە قسەکەشت ئەبڕم بەڵام زۆر جار دایک و باوک ئەڵێ لەم قۆناغەیا مناڵ قسەی منی قبوڵ نیە منش هەر چیەکی پێ ئەڵێم ئەو بە عەکسی قسەکەی منەوە ئەکا دەی. کاتە لەم نێوەندەیا دایک و باوک ئەتوانێ چۆن هاوکاری دەی مناڵەکەی بێ؟ پرسیارێکی زۆر زۆر جوانە یەکێک لە خەسڵەتەکانی هەرزەکار ئەوەیە کە حەز ئەکا ئیتر خۆی بێ ئیتر کەسانی تر فەرمان نەکەن بەسەریا حەز ئەکا ئەمیش قسەی هەبێ، ئەمیش لە بڕیارەکانا پرسی پێ بکرێ، ڕاوێژی پێ بکرێ، چونکە هەر مناڵ نییە، غەڵەتی باوک و دایک ئەوەیە کە هەر وەکوو مناڵێک سەیری ئەم ئەم کەسە ئەکەن، وەکوو کەسێکی پێگەیشتوو کە ئەکرێ گوێی لێ بگرێ، ئەکرێ ڕای هەبێ. بۆیە بۆ پەنا بردن یان دەربازبوون لەم لەم دۆخەی کە باوک و دایک دەسەڵاتیان ئەسەپێنن بەسەر ئەم مناڵە کە بەلای بە چاوی ئەمانەوە مناڵە و بە چاوی خۆیەوە گەورەیە و ئیتر ئەبێ قسەی هەبێ، پەنا ئەباتە بەر کوێ؟ پەنا ئەباتە بەر گرووپە هاوتەمەنەکانی خۆی، ئەوانەی کە لە بیر و بۆچوونی ئەمەوە نزیکن، ئەوانەی هاوتەمەنی ئەمن. بۆیە لەو خێزانانەی کە زۆرێک یانی ئەوانەی کە پەنا ئەبەنە بەر مادەی هۆشبەر، پەنا ئەبەنە بەر بەکارهێنانی توندوتیژی، پەنا ئەبەنە بەر تەنانەت جگەرە کێشانیش ئەوانەیە کە یەکێک لە هۆکارە سەرەکیەکانی گروپە هاوتەمەنەکانن کە ئەمان ئەچن شوێنیان ئەکەون. لەم قۆناغە زۆر حەزیان لە تاقیکردنەوەی ئەم جۆرە لە ئەزموونانە هەیە. یەکێک لە تۆ زۆر جوان شتەکان بۆی ئەچی یەکێک لە خەسڵەتەکانی ئەم تەمەنە ئەوانەیە کە حەز ئەکەن خۆیان شتەکان تاقی بکەنەوە یانی ئەگەر تۆ تۆ دوو ڕێگەشی پیشان بدەی بەوەی کە لێرەوە بچێ بۆ ئەو شوێنە و بۆ ئەوەی تووشی مەترسی نەبێ، ئەو حەزی سەرکێشی هەیە بۆ ئەوەی ئەبەی کە کەسی تر تاقی نەکردۆتەوە ئەم خۆی بە خۆی تاقی بکاتەوە یانی زۆر جار خێزانەکان تووشی ئەو گیر و گرفتانە ئەبن کە ئەوەیە کە ئەم ڕۆحی سەرکێشی تایە بۆیە ئەکرێ ئەمانە بە ئاسایی وەربگرێ لەلایەن دایک و باوکەکانەوە ئەکرێت دەرفەتیان بۆ بڕەخسێنرێت چونکە هەر بەڕاستی ئێمە ئەگەر دەرفەت ڕۆڵی دایک و باوک لەم قۆناغە ئەوەیە هەلەکانیان کار ئاسان بین ڕێگر نەبین لە بەردەم مناڵەکانمانە چونکە تۆ تۆ بۆ خۆت هەستی تامی شیرین و تاڵی ئەگەر کەسێک چەنە وەسفی بکا بۆت شێوەیەکە و ئەگەر خۆت چێژی لێوەرگری تامیکەی شێوەیەکی ترە یعنی جاری وا هەیە بە تامکردنێک بە چێش لێوەرگرتنێک بە بینینێک من ئێستا ئەم دیمەنەی ئێستا ئەیبینین کامیرەکان بەشێکی کەمی ئەتوانێ نەقل کا بەڵام کە من خۆم لێرە تاقی ئەکەمەوە چێژێکی تری لێ ئەبینم ڕۆحیەتێکی ترم ئەداتێ ئارامیەکی ترم پێ ئەدا. باش یانی کاک فەریق بۆ نمونە باوکێک کە ئەیبینێ کوڕە 14 پانزە ساڵەکەی جگەرە ئەکێشێ بە دزیەوە ئەم چی بکات؟ بە تەئکید ئەبێ پرسیار لە خۆمان بکەین بۆ وایە؟ یانی ئێمە وەکو باوک و دایک نابێ حوکم بەسەر شتەکانا بدەین یانی حوکم بە نمونە کەسێک کە جگەرەی کێشا کەسێک کە بە شێوەیەک بێ ئیتر بڵێم تۆ ئاوا و ئاوای چونکە زۆر جار ئەمە لەناو خێزانەکانا ئەبینرێ یان تەنانەت لە ڕووی پەروەردەییشەوە مامۆستاکانمان لەگەڵ مامەڵەکردنیان لەگەڵ کەسێکی هەرزەکارە مناڵێکی نەوجەوان لەو قۆناغە حوکمی بەسەرا دا تۆ ئیتر هیچ نیت تۆ یانی وشە ناشرینەکان کە بەسەریا ئەسەپێنرێ لە خێزانەکانا. سەرزەنشتکردن لەو قۆناغەیە پێم وابێت یەکێکە لە پڕ مەترسیدارترین سەر پرۆسە پەروەردەییەکان کە بە بە تەئکید. هەرزەکار و ڕواڵێ وترێ. بە تەئکید. من دوو چیرۆکیش هێنمەوە بۆی وەڵامەکەشت هەر پرسیارەکەشت بیر نەچێ ئەوەی هاوکارم سەحەر وتی. لە یەکێک لە پەیجەکانا دانرابوو باسی ئەوە کە ئەڵێ من کچێکم هەرزەکارم. چی بکەم خەریکە خۆم ئەکوژم یانی بیری لە کۆمەڵێک بابەت کردبەوە بۆ لەبەرەی یەکەم جاری بۆ چۆتە سەر سوڕی مانگانە ینی کوڕێک بۆ نمونە بابەت هەبووە کە بۆ یەکەم جار ویستێتی ڕیشی چاک بکات باوک و دایکی سەرزەنیشتیان کردووە ئەمانە دەبێت لەو قۆناغەیە چۆن بن هەر هاوش با بڵێن وەک تاوکەری پرسیارەکە هاوکارم سەحەر. خۆشەویست ئەو شتانەی ئەوەی جەنابت فەرمووت ئێمە بۆ هەر شتێک پێش ئەوەی ئامادەکاری یعنی شتێک بچینە ناویەوە پێویستی بە ئامادەکاری هەیە یعنی هەموو شتێک ئامادە ڕۆڵی باوک و دایک لێرە ڕۆڵی ڕاستەقینەی ئەمان دەرەکەوێت کە چۆن هاوڕێ بین لەگەڵ مناڵەکانمانە چۆن بۆیان بسەلمێنین کە ئێمە هەن ئەگەر تووشی گرفت بن چونکە لەو تەمەنا هەرزەکار گوێ و چاوی و دەم و لوت و هەموو هەستەکانی زۆر زۆر توندن ئیشەکەن چالاکن ئەگەر ئەو وەڵامەکانی دەسەکەوێ یعنی بەدوایە ئەگەڕێ بەدوای ئەو پرسیارانەی کە لە ناخیا دروستە بێ ئەگەر تۆ نەبی بەو پاڵپشتە دروستەی کە هەی ڕەنگە ئەو بە شێوەیەکی تر دەسی بکەوێ بۆیە زۆر ئاسانە ئەم کەسانەی کە لەم تەمەنان حەتا گروپە تیرۆریستیەکان و ئەوانەشی کە هەن زیاتر ئیش لەسەر ئەماناکەن لەو خێزانانەی کە سۆزی تیا نیە کە پاڵپشتیان نین ئێڵێن وەرن بۆ لای ئێمە ئێمە پاڵپشتی ئێوەین یانی ئەوەی جەنابت ئەگەر من زیاتر وردی کەمەوە ئەڵێ ئەگەر لە خێزانەکانە باوەشێک نەبوو بۆ مناڵێک باوەشێکی سۆز دڵنیابە لە دەرەوە ئەو باوەشە هەیە و کەسانی تر ئەگەر من بە شێوەیەکی دروست بەکاری نەیەنم و سوودی لێ نەبینم کەسانی تر بە مەرامی تایبەتی خۆیان ئەتوانن سوود لەو هەلانە وەرگرن بۆیە ئەوەی جەنابت فەرمووت ڕۆڵی دایک و باوک لێرە دەرئەکەوێت کە پێش ئەوەی ئەم مناڵە بچێتە ئەو قۆناغەوە و ڕووبەڕووی کۆمەڵێک شت بێتەوە کۆمەڵێک دیاردە ببینێ کە یەکەم جارێتی ئەو کاتە ڕۆڵی ڕاستەقینەی من ئەوەیە پێش ئەوەی بچمە ئەوێ ئەمانەی تێبگەیەنم کە چییە کە وای لێ بکەم بڵێم کچم، کوڕەکەم، ئەم شتانە یاک، دوو، سێ، تێیگەیەنم کە شتەکان چین و ئەمانە ئاسایین، ئەمانە نەخۆشی نین، هیچیانیش عەیبە نین. هەرچ کاتێک پرسیارێکت لا دروست بوو، من هەم، یانی دڵنیاییەکی بدەمێ، سۆزێکی پێ بەخشم کە من باوکی ڕاستەقینەی تۆم. کە من ئەتوانم ئەگەر خۆشم وەڵامەکەم دەست نەکەوێ، وەڵامەکانت بۆ دەست خەم، کچە جوانەکەم، کوڕە باشەکەم. بەم وشانە ئەتوانین ئارامی و دڵنیاییەک بدەین بەم مناڵە، چونکە ئەگەر مناڵ ئارامی و دڵنیاییت نەدایێ ئەو کاتە تووشی دڵەڕاوکێ و قەلەق و سترێسێکی زۆر زۆر ئەبێ، ناچار پەنا با بۆ ئەو کەسانەی کە ڕەنگە بە شێوە دروستەکەی وەڵامی نەدەنێ، ڕەنگە ئەوانەی کە ئالوودەی مۆبایلن و کەوتوونەتە داوی کۆمەڵێک شتەوە لێکۆڵینەوە بکەی ئەو کەسانەن کە لە ناو خێزانەکانیانە ئەم شتانە نەبوون بۆیە پەنایان بردووە بۆ شتی تر بۆ کەسانی تر یانی چونکە دوات بۆشاییەک هەیە لە تاو بۆشاییەکە ڕاکەن بە بەرەو لای تەئکید تر. من ئێستا تینوومە یانی کە تینووم بوو ئەم ئاوە لێرە بێ ئەیخۆمەوە ئەگەر لێرە نەبێ یانی هەوڵەدەم دەستخستنی ئەم شتەم دەست کەوێ لە هەر کوێیەکا هەبێ بۆ ئەوەی خەم خۆم ڕزگار کەم دایک و باوک ئەرکیان زۆر زۆر قورسە یانی ئێمە بەداخەوە لە ڕۆڵی دایک و باوکایەتی جوان تێنەگەیشتوین تەنها بەخێوکردن ئەزانین پەروەردەکان نازانین بەخێوکردن دوو لە ڕووی ئێوە بینەرانیش هەموو ئاژەڵێک ئەتوانێ بێچوەکانی بەخێوکە بەڵام پەروەردە چۆن بتوانین پەروەردەی کەین پەروەردەکردنیش ئەلبەتە لەبەر ئەوە نا مەسەرەن بەشێک لەوەی کە ئەمە مناڵمە و من خۆشمەوێ و ئەرکمە هەر بۆ خۆدی خۆشم یانی خودی خۆشم بۆ ئەوەی بەیانی لە خانەوادەیەکی ئارامە بم لە سایەی مناڵەکانمانە ئارام بم کە شەو ئەنوم مەترسیم لەوە نەبێ ئەم مناڵم بەیانی ئەچێتە جێیەک یانی بکەوێتە داوی کەسانی ترەوە بۆیە زۆرێک من ئەوەی جەنابت فەرمووت من لەگەڵ گەنجە دانیشتنمان هەبووە بە حکمی ئیشەکەمان کە دێ یعنی گەنجێک لە سەرەتای تەمەنیەکانێتی پ ساڵ 16 ساڵە بیر لەوە کاتەوە کە قساکەن ئەڵێ من هەست دەکەم لە ناو ئەم خێزانەما هیچ گرنگیەکم نییە بوون و نەبوونم وەکو یەک وایە هەست دەکەم من زیادم لەم ماڵە بۆیە قۆناغەکانی ئەوەی کە جەنابت فەرمووت وای لێکا کە زیادم بە کەڵک نایەم هیچ گرنگی دۆزراومەتەوە. پێ نادا لە ئەخیرا ئەگاتە ئەوەی کە من زیادم و پەنا بەرێتە بەر خۆکوشتن یا خۆ ڕاست. ئازاردان ئەمە لەو خێزانانە بە زۆری ڕووەدا کە ئەم گەنجە وەڵامی دەست باشە ناکەوێت. باشە کاک فەریق ئێستا هەندێک بۆچوونیش هەیە ئەڵێ ئەم قسانە ئیسە کە من و تۆ لێرە لەگەڵ هاوکارمان سەحەر ئەیکەین ڕەنگە کەسێک بڵێ ئەم قسانە بۆ نەوەتەکان ساڵانی نەوەتەکان و هەشتاکان زۆر زۆر دروست و گونجاو بێ لەبەرئەوەی تەکنەلۆژیا ئەوەندە فراوان نەبوو ئێستا هەندێک بۆچوون هەیە و ڕای تۆشم ئەوێ لەسەری پێت وایە گۆڕانکاریەکانی تەکنەلۆژیا وای کردووە گەنجان خۆیان زووتر شتەکانیان دەست کەوێ بێ لە دایک و باوک؟ ئەوەی دیوێک. زۆر زۆر بۆ یانی بۆچوون هەیە زۆر جار بەتەئکید. ئەمانەمان باس کردووە یانی دایک و باوک خۆی باس کردووە پێویست بە من ناکا پێویست خۆی بەوە وشیارە ناکا من وایە. تێی بگەیەنم لەبەرئەوەی تەکنەلۆژیا ئەم کاری بۆ من کردووە دروستە ئەمە؟ بەشێکی دروستە و بەشێکیشی دروست نییە بەشێکی دروستە بۆ ئەوەی کەسێکی پێگەیشتوو من و تۆ بۆ ئامادەکردنی بەرنامەیەک ڕەنگە search بکەین و شتمان دەستکەوێ و بە ئاگایانە مامەڵەی لەگەڵا بکەین بەڵام ئەگەر نائاگایانە مامەڵەمان لەگەڵا کرد من هێشتا خۆمم نەدۆزیوتەوە نەزانم چۆن چۆنییە ئەچمە سەر یانی کە ئێمە لە وڵاتانی خۆمانە بە تایبەت لە شەرقا کاتێک ئەنتەرنێت و مۆبایل بەکارەیەنین هیچ سانسۆرێکی لەسەرا نییە یانی تۆ ئەگەر لە وڵاتە پێشکەوتوانە ئایا ئەنتەرنێت بەو شێوەی کە لای خۆمان هەیە بەردەستە بۆ هەموو تەمەنێک ئایا هەرچیم بوێ ئەتوانم بەرچاومەکەیە من مناڵە کچە حەوت ساڵانەکەم ئەوەی من ئەیبینم لێرە ئەتوانێ ئەویش بیبینی و دێتە سەر پەڕەکەی ئایا دروستە بۆ تەمەنێک کە من نەگەیشتومەتە ئاستی قۆناغێک من شتەکە ببینم بۆیە یان شتێکی تر بڵێین ئێمە ئایا گفتوگۆی ڕاستەوخۆ و face to face لەگەڵ یەکێکا کە بەیەکەوە قسە ئەکەین وەکو ئەوە وایە ئێستا من و تۆ ئەم بەرنامەیە ئەکەین گفتوگۆ ئەکەین هەمان چێژ لە بە شێوەیەکی ئۆنلاین لە شوێنێکی ترەوە لەگەڵ کەسێکا قسە بکەی هەمان چێژی هەیە بۆ تۆ بۆیە هەرگیز تەکنەلۆژیا جێی ئەم شتانە ناگرێتەوە چونکە هەموو ئینسانێک تاکێکی جیاوازە لە تەواوی دنیا یەک سەحەر هەیە کە ئەم سەحەر خانمەیە کەسێکی تر نییە وەکو سەحەر هەستەکانی، باوەڕەکانی، جوڵەکانی، ڕەفتاری وەکو یەک بێ. چونکە ئینسان دواجار هەست و خاوەنی هەست و ڕەفتارە، ئەم هەست و ڕەفتارانشە ڕەنگدانەوەی باوەڕێکە کە من و تۆ هەمە، ئایا ئەم باوەڕەی کە من و تۆ هەمە بەرامبەر بە مناڵەکان یان ئەم مناڵانە ئەو باوەڕانەیان هەیە بە بەرامبەر بە ژیان، هەموومان وەکو یەک واین؟ چونکە دواجار سۆشیال میدیا و شاشەکانیش تەنها ڕووی کردە جوانەکانی پیشان ئەدەن کە چییە مەرج نییە وەکو ئەم نەخۆشی هەر وەکو نەخۆشی نییە کایە کە ئێمە ئەچین بۆ لای دکتۆرێک من و تۆ زیپکەی دەموچاومان هەیە یان قژمان شامپۆیەک بەکارێنی زۆر جار هەڵەت غەڵەتین بۆ ژیانمان کە شامپۆیەک بەکارێن ئەڵێن سەحەرخانە و شامپۆیە چۆن بەکارت هێناوە بۆ قژ بەدەر لەوەی کە من بیرکەمەوە قژ پەیوەندی بە لایەنە تەندروستیەکەی بە پەیوەندی بە جۆری خواردنی کەسەکانەوە هەیە بە جۆری پێستەکانمانەوە هەیە بۆیە ڕاوێژکاری خێزان باوک و دایک جوانتر لە مناڵەکان تێگەن یانی ئێمە گەر پرسیارێکی تر بکەین لە خۆمان گەورەترین سەرمایەی ئینسان لە جیهانا چییە؟ گەورەترین سەرمایەی مرۆڤ لە ژیانا خودی خۆمانین. یانی خۆمانین کە گەورەترین سەرمایەی ژیانین یان خۆشبەخترین ئینسانەکانی سەر زەوی کامانەن ئەوانەن کە خۆیانیان خۆشەوێ یانی من چاوەڕێ نەبم کەسێک لە دوورەوە لە سۆشیال میدیا لە شوێنێکەوە زیاتر لە من منی خۆش بوێ زیاتر لە من هەوڵدا بەرچاوم ڕوون کا ئەکرێ وەکو هۆکارێک هۆکارێکی لاوەکی سوودیان لێ ببینین بەڵام هەرگیز نابێت جێی باوک و دایک ناگرێتەوە باش هەرگیز جێی یانی خودی خۆمان ناگرێتەوە. منداڵ کە ڕاستە منداڵی ئەم سەردەمەیە ئەبێ دایک و باوکیش دایک و باوکی ئەم سەردەمە بێ بەتەئکید. ئەویش خۆی update بکاتەوە جا زۆر جار ئێمە ئەبینین کاک فەریق لەم قۆناغەی ژیانا کە زۆر جار منداڵ ئەیەوێ شتەکان خۆی تاقی بکاتەوە یا با بڵێن هەرزەکارەکان با بەدڵی ئەوان بێ وشەکەش ئەبینین لە ئەم قۆناغەیا خۆشەویستیش تاقی ئەکەنەوە، حەزێکیان بۆ دروست ئەبێ بۆ ڕەگەزی بەرامبەر. هەندێک جار ئەگەر ئەم حەزە کونترۆڵ نەکرێ ئەبینین پەراسەنێت تا تەمەنەکانی گەورەیی، هەندێک جار تەنانەت داهاتووشیان لەسەر ئەم بڕیار و ئەم حەز و خۆشەویستیە بناغە ئەنێن. پێم خۆشە لەسەر ئەم حەزی خۆشەویستیەش قسە بکەی جەنابت کە ئەم حەزە چی لێ بکرێ، دایک و باوک چی لێ بکا، هەندێک جار بەداخەوە ئەبینین مۆبایل لە مناڵە دۆ ئەشارنەوە دێن بە گژیا ئەگەر کچە بۆ نمونە بەداخەوە زۆر توند و تۆڵ لەگەڵیا مامەڵاکە لەسەر ئەم حەزی خۆشەویستیە بێ چی بکرێت؟ من ئەگەر لە کۆتایی پرسیارەکەی جەنابتەوە دەست پێ بکەم ئەو مامەڵەی کە زۆرێک لە خێزانەکانی ئێمە ئەیبینین وەرگرتنی سیم کارت و شکاندنی مۆبایل و پشکنینی دەفتەر و پشکنینی تەنانەت زۆر شوێن و جێگە و هاوڕێ و ئەوانەی وەکو مراقبێک چاودێرێک محەقیقێک بەسەر مناڵەکانیەوە ئەمە شتێک لای مناڵەکان دروست دەکا پێچەوانەی ئەوەی کە ئێمە ئاواتەخوازین. ئێمە لە خۆشەویستیمانە بۆ مناڵەکان لەوەی کە نەکەوێتە داوی هەڵەوە، کە نەکەوێتە شتێکی ڕووبەڕووی بڕیارێکی شتێکی هەڵە هەڵە نەدا. نەبێتەوە، لە خۆشەویستیمانە زۆر جار ڕەفتاری هەڵە ئەنوێنین. یانی ئەو ڕەفتارانەی کە جەنابت باست کرد لە ناو خێزانەکانا هەیە هەر هەمووی هەڵەیە. ئەکرێ ئێمە بۆ مناڵەکانمان وەکو خۆیان نەخۆشێک کە ئەچێتە لای دکتۆرێک ئەگەر وەکو خۆی شتەکان باس نەکا عیلاجەکانیش وەکو خۆی حەتمەن نابێ بۆیە ئێمە ئەبێ ئەو دڵنیاییە بدەینە مناڵەکانمان ڕۆڵە گیان ئەگەر هەڵەیەکیشتان کرد ئەوە ئێمە هەین دڵسۆزترین کەس بۆ ئێوە ئێمەین. باشە ئەو منداڵە یان ئەو هەرزەکارە لەو تەمەنەیا. هەقی هەیە ئەم خۆشەویستیە تاقی بکاتەوە یان نا چونکە زوو نییە. تەمەنێکی با بڵێن هەستیاریشە لانەیە زۆر بڕیاری هەڵەی تیابە چونکە بڕیارەکانی کاتیە وەک شیرە هەڵەچێت و دوای دامرکێتەوە نابێت بیکا. بە تەئکید بەشێکی پەیوەندی بەو هۆشیارییەوە هەیە کە دایک و باوکەک بێ گفتوگۆ و زمانی گفتوگۆیان لەگەڵ ئەم مناڵانە بەردەوام بێ. بەم گفتوگۆیانە تۆ ئەتوانی زۆر شت بۆ ئەم مناڵە ڕوون بکەیتەوە کە چۆن ڕێگەکە هەڵبژێرێ و چی بکا. چونکە دواجار حەزکردن و خۆشەویستی و عاشق بوون و ئەمانە هەریەکێکیان بە گوێرەی یانی بۆ قۆناغێک لە قۆنەغانەکان ئەگۆڕێ. هەرزەکار لەگەڵ ئەوەی هۆرمۆنەکانی ئەڕژێ حەزی سێکسی زۆر نۆرماڵە تەبیعیە کە حەزی سێکسیشی بۆ ڕەگەزی بەرامبەر دروست ئەبێ بۆ پەیوەندی کردن دواجار ئینسان کائینێکی کۆمەڵایەتیە پێویستی بە هاوکاری و بەدەمەبوون و کەسانی تر هەیە ڕەنگە بەشێک لەوانەی کە ئەم پەیوەندی و خۆشەویستی ئەگرن بیانویان ئەوە بێ بۆ ئەوەی کەسەکە زیاتر بناسن بۆ ئەوەی هاوسەرگیری داهاتوویان ئەو کەسانە بێ کە ئەمان شارەزاییان زۆرتر هەیە لە بارەیانەوە بەڵام ئەکرێ دایک و باوک ڕێگەکەیان زیاتر بۆ ڕوون کا کە قۆناغی ئەمان ئێستا قۆناغێکە قۆناغەکانی تەمەنیان بۆ ڕوون کەنەوە کە لە ئەم قۆناغە پێویستیەکانی چین و ئەبێ چی بکا چونکە دواجار ئەوەنەش گەر. هەنێک جار نەنەی ئەڵێن بە منداڵەکە یا بە هەرزەکارەکە ئەوەنەی تر ئەو کەسەی لەبەرچاوە شیرینەکەن. دەی خۆمان لە عەرەبیە شتێکی جوانمان هەیە ئەڵێ کل ممنوع مرغوب جاری وا هەیە گەر بەبێ ڕوونکردنەوە من بڵێم ئەمە مەکە حەزەکەم زیاتر بیکەم بۆیە ئەگەر ڕوونکردنەوەمان بۆی دا هەروەکو مناڵێک چۆن دەست ئەبا بۆ زۆپایەک خەریکە دەستی بسوتێ کاتێ ئەکێشین بە دەسیا هەر ئەوە کافی نیە ئەبێ تێیبگەیەنین خۆشەویستی و عەتفەکەی ئێمە بڵێین ڕۆڵە گیان خەریک بوو دەستت بسوتێ ئەم ڕێگرتنەی من بۆ ئەوە بوو کە تۆ دەستت نەسوتێ ئەم ڕوونکردنەوانە ئەبێ خێزانەکان تێیگەیەنن مناڵەکان تێبگەیەنین ئەڵبەتە خۆشمان تێبگەیەن لەوەی ئەو کەسانەی کە ون بوون ئێمە ئێستا زۆربەمان تێگەیشتووین لەوەی بۆ خۆمان ناژین، بۆ خۆمان ناخۆین، بۆ خۆمان ناخوێنین، بۆ خۆمان حەز لە شتەکان ناکەین، ئەمانە ون بوون لە ڕاستیا، لە ژیانا، لە ناو بازنەیەکی ونبوونا ئەگەڕێن کە ڕەنگە ئەم گەنجە ئەگەر لە خێزانێکی ئارام و خێزانێک کە بەردەوام زمانی گفتوگۆی تیا نەبێ دوای گەنجێکی سەرلێشێواو دەرئەچێ وەکو سەیارەیەکی شێت وایە یانی خۆی ئیتر ئەمان با بۆ شوێنەکانی تر بەڵام ئەگەر ئەم سەیارە ئەو شۆفێرەی کە لێیەخوڕێ کەسێکی ئارام بێ و کەسێک بێ بزانێ ئەچێ بۆ کوێ ئەو ئەتوانێ کاتە بە تووشی ئەو باشی هەڵانە نابێ کۆنترۆڵی بۆیە بکا. باشترین حەل ئەوەیە کە دایک و باوکەکان ئەم مناڵانە تێبگەیەنن لە هەنگاوەکانی داهاتوو وە لە پێش بیریشیان نەچێتەوە خۆشیان ئەم قۆناغەیان تێپەڕاندووە. زۆر زۆر سپاس زۆر کاک زۆر سپاس. فەریق سپاس مەمنون بۆ ئامادەبوونی بەڕێزت سپاس سپاس بۆ بۆ ئێوەی زانیاریە دووبارە جوانەکانت. سپاس سپاس بۆ بۆ ئێوەی ئازیز و دەستتان خۆشەویست خۆش سپاس بۆ هاوکارانتان.